ئەو هێشتا هەنگوینێکی زۆری لەناو نییە. بەخێوکەری هەنگ لە لەندەن، جۆن دەیڤی، تاقیکردنەوەیەکی بێ وێنە ئەنجام دەدات تا زانیاری زیاتر دەربارەی هەنگ کۆبکاتەوە لە سەرانسەری جیهاندا. ئێمە دوو کێبڵ و دوو وایەرمان هەیە، یەکێکیان دەبەسترێتەوە بە پشکنەرەکە کە شێی ناو کوورەی هەنگەکە دەخوێنێتەوە، یەکێکی تریان پلەی گەرمی ناو کوورەی هەنگەکە دەخوێنێتەوە. ئەوانە هەموو شتی گرنگن بە درێژایی وەرزەکە. پشکنینەکانی تر چاودێری دەنگەکانی کوڕەی هەنگ دەکەن و هەموو زانیارییەکان دەنێرن بۆ سیستەمی گەورەی هەژمارکردن کە لەلایەن کۆمپانیای تەکنۆلۆجیای ئۆراکڵ دیزاین کراوە. کۆمپانیاکە کار لەگەڵ پرۆژەی هەنگی جیهانی بەڕیتانی دەکات کە بۆ دەستکەوتنی پارە نییە و لەلایەن سەبیحە مالیک بەڕێوەدەبرێت تا لە بەردەوامی ئەو مێرووانە دڵنیاببنەوە بۆ هەڵاڵەکردنی خۆراکەکە، ئەو خۆراکەی کە ئێمە دەیخۆین. ئەوە پەیوەندییەکە زۆر جار زۆربەمان لە یادمان دەچێت بیکەین، بۆیە هەنگەکان هەر بۆ ئەمە نین کە هەنگوین دروست بکەن، هەنگەکان گوڵەکان دەپیتێنن، بە بێ ئەم کردارە ناتوانین بە ئاسانی ئەو خۆراکە بەرهەم بێنین. جان ئەبڵ لە کۆمپانیای ئۆراکڵ دەڵێت، هەموو زانیارییەکان بەهۆی ئامێری هەستیارەوە کۆدەکرێنەوە، بۆ ئەوەی بزانین کە چۆن کورەی تەندروست و ناتەندروست دیاری دەکەین. ئێمە دەتوانین نەخشەی زانیارییەکان، زانیاری ڕێڕەو، زانیاری پیسبوون، پارکی پیشەسازی ئەو شوێنانەی کوورەی هەنگەکانمانی لێیە، دەتوانین پەیوەندییەکە ببینین تا ڕێڕەوی ئاسنین و ڕووبار، هەموو ئەمانە ئاماژەی توانای کوورەی هەنگەکە دەردەخات کە لە ڕەوشێکی تەندروستدان لە چوارچێوەی ئەو ڕووبەرەدا. بەڵام زانیارییەکان لە یەک کوورە هەنگ زانیاری پێویست دەستەبەر ناکات بۆ شیکردنەوە، بۆیە ئۆراکڵ دەیەوێت تۆڕێکی گەورە دروست بکات کە بە کوورەکانەوە ببەسترێتەوە، بەم شێوەیە سیستەمەکە دەتوانێت بەراورد لە نێوانیاندا بکات و بۆ ئەوەی وایان لێ بکات خۆیان خۆیان بەڕێوە ببەن لە کەشێکی تەندروستدا. لەبەرئەوەی ئێمە پەیوەندییەکی کراوە بەکاردێنین بۆ هەر کەسێک دەتوانێت پەیوەندی بکات و زانیارییەکانمان پێ بگەیەنێت، جا هەر کە ئامێری زیاتر بەیەکەوە ببەسترێتەوە ئەوا ئێمە زانیاری زیاترمان دەست دەکەوێت، ئێمە پێویستمان بە ملیۆنەها هێڵی پەیوەندی هەیە بۆ ئەوەی ئەو سیستەمە والێبکەین زانیاری زیاترمان پێ بدات. بەهۆی پێویستی خۆبەڕێوەبردنەوە، ئەبڵ دەڕوانێتە ئەو سیستەمەی کە هۆشیاری دەداتە بەخێوکەرانی هەنگ کاتێک بارودۆخی هەنگەکان تەندروست نییە و زانیارییەک دەداتە توێژەرەوان بۆ دیاریکردنی شوێنی شانەی هەنگ کە زۆر گونجاون بۆ گەشەکردن و نشونماکردنی هەنگەکان مانای دەستکەوتنی خۆراکی زیاترە. ئەوان دەتوانن ئەو زانیاریانە ببەن کە ئێمە دەستمان کەوتووە و لێیان تێبگەین کە چۆن بتوانن سیستمێکی ژینگەیی جۆراوجۆر دروست بکەن کە ڕێگەی گواستنەوەی هەڵاڵەی مێیەی گوڵ بۆ هەڵاڵەی نێرەی گوڵ باشتر بکات بۆ ئەوەی ئەوان بتوانن خۆراکی زیاتر بەرهەم بێنن بۆ وڵاتەکەیان و بۆ وڵاتانی دراوسێ تەنانەت بۆ جیهانیش. دانانی سیستەمی چاودێری هەنگ تا ڕادەیەک هەرزانە، ئەبڵ دەڵێت بانگهێشتی بەخێوکەرانی هەنگ بکرێت ئەوانەی دەیانەوێت کورەی هەنگەکانیان بە سیستەمەکەوە ببەستنەوە تەنها پەیوەندییان بەیەکەوە هەبێت.